Hello. ئەمە کەسکۆ. ئەوە چییە؟ الله کەمە. هەموو کەس بینا ئەو دەستی. تۆزام لە پاش سناپتان فلتەر زیاد بوو. سڵاوتان لێبی جەماعەت، هیوادارم هەموو لایەک هەر باش بن، هەر ساغ بن ان شاء الله. تەندروست بن. ماشاءالله سایەقاتی خۆش. ئیمن؟ ئێ بە قوربانی خوا تاسێ یعنی چ بکەم؟ ئێتەوە. چ بکەم یعنی چ بکەم؟ برا گەورەی. دەرێ ملۆ نایە خوارێ بە تەکسی چ پێنج دەمێ. ها؟ نا نا. دردیم لە زادی بێمە خوارێ. ئەدی لۆ دەرێ وەکی دەرێ سایەقات ناخۆشە وە دەزام نییە. استغفر الله. لا حول ولا قوة إلا استغفر الله. بالله. خوایە خوایە من نەبم گوڵ خوا خوایە. یەکە بەیەکەشتان ماز دەکەم. بەجدی سوپاسی یەکە بەیەکەتان دەکەم کە سوالی من و سوالی سنابەکەی بنیان لە هەموو برادەرەکان کردبوو. قوربان دەبم بەس لێرەوە هاوکاریم بکەنەوە کاکە، وەڵی سنابەکەم ئەوانەی کە ئەد باکردنەوە هەردەبی ئادم کەنەوەی کە تەلەفۆنیان لە بۆم بێتن، نامەیان لە بۆم بێ، ئەوانی کە ئەدباشم نینە دەبی دووبارە ئادکەنەوە، چونکە پیشان ناداتەوە لە کنیان. چاوی یەکە بێکەتان ماز دەکەم. ئەوجا مەمنونتان دەبین ئەگەر سناپەکەی لە بۆ زۆرترین هاوڕێتان بنێرێت. وەڵا منەوە شتم زۆربەیان لە کن نەمایە، لە کنیان پێ نەمایە. ناخۆشە، ئازیەتتان دەدەم، قوربانتان دەبم، بەڵام وەڵایی دەبی ئەوەندە هاوکاریان بکەن و مەمنونیش دەبین. چاوتان ماز دەکەم. ئەوەڵاش ئینشەڵڵا لە کارێ خوا حەیوان وکن حەیوانی. مەس ئەوە دەرم ئەوە دەرێ سای. ما دەناسنەوە بە قورئان بوون دەکەن ها. على الرش براما ورا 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 على الرش. هلا عو كورم خۆڕی تەرەس بەرە لای کاکە. ئەوڕۆ میوانمان دێت، نۆزان داگە ئەیواین دەکڕین لەوەی سەر بڕین. چۆنی؟ ئەرێ الله نا هەر شەقیان لێ دە بخۆیان هەردێ. لە من هاتین. ئارە بە قورئان. زیاتر چیان دەبن چیان نابن مالی. چەند جوانە ئەوە چیەوە جیبڕایە؟ ها؟ ڕۆی وەر ڕۆی وەرە. خوا بەڕاست جوانە وەڵا. کرای فڕیان لەگەر ڕۆیشتێ. وەرە کورە. باش کاکە وەرە سەر مدرێ. وەرەوە. ئەوە لە جێیەک لێ خافر دەبێ ڕاستی ئەوشە قوڕانە قوڕان ئاوەست. لەوێن دەرێ کراوەکەی بەرداوە، ئێ لەو سەرا ماتۆرەکەش گژای تۆ بە پاردان هینایتی ئێرە. ئاخە کوڕم ئاخر وەڵڵاهی و بلا تلای لێت گەڕێم ئێستا ئەو ئاخارەتەم پێ جێرەکەم. دەرێ بەنزین گیرا بۆ دیگە با بەنزین دەزانین جیرای تۆ لۆ چا ناکەی. وەرە وەرە بەس بەم برێ کورە ئیش دا کاکە تیش بدە کورە. لا حول ولا قوة إلا بالله. لو ساعتي ما توش سو. ها دەگەڕیش دەکا هەگرێم. کورە نەکەی ئەگری هاوە ئەم بەنادەی من دەکەی گزۆزە وەرە مەکە لای منە. درێ ئەوەیە ئەمە وەڵای خۆتم نەما کورە نازانم. کە وەرە خوارە وەرە ڕێوەی کا ڕێوەی کا. زیاد زادەکەیان تێک دەدەمام. ئەوە وەڵایش. هەلا. ها. ئادی. ئێ چ لێکە وەلا. لەوێ ڕاتم. لەولا ڕاتم بینەوە عەیوان مالۆ سەر دەبڕی. بڕۆ عەلاگەم لۆ بینە دەی. یەڵا. ئەوڕۆکە گونیان گوتی ئەوڕۆ. دەرێ خۆم دەکوژم دیلی مامە پێشە بکە. هەموو خەتایوی هەموو ددان گەورە. ڕۆژ باش کورد ڕۆژ باش ڕۆژ باش کوردستان. ڕۆژ باش. سبەلەکە داکباز وەرە بکرد. بەس لەمە بێ قسانەمان دەکرد. وای ئەمن نیا هەموو جاران زم دەگو لۆ داکنێنی لۆ بابنێنێ دەمگۆ نەخۆشن. چۆنی؟ ئینشاءاللە ڕۆژێ ولایە چ قبورە. تا تو ڕۆژێ ولایە چ قبورە ئینشاءاللە. لە کاک میران کاک میران عێدز بۆ دەرە پێ عێدز دەم پێ زەقت کە لە مەزرعەی نەبی. ئێدا. هات دەو بەس مەیە ئیوە ئەتە ناو مەڕان والله بەس لە تو دێ ناو مەڕان دنم خارە کوی قوربان بوو خارە ئیوە ئەتێ و جیانەیە ئەو میرانە بە قوران چ؟ لۆ تو کاتێ دوکای مۆبایل یەتیم نوێ دەبیەوە فێرژن نوێکەیەوە ئەو ناو مەڕێ بەتەمای چی ئەو دەستێلکەوەی خۆشە جەماعەت ئەو چێ بوو ئەو چ بووە ها میران گاز دەگا ئەو لۆ بۆم بۆ کردی ئەم لۆ بۆ دوو کاوڕان تێ نام لەگەم نان خواردە هیچ جا لەگەم نان خواردێت خوا لە چێ کا وەڵام نای زۆر ناخۆم لە نەفەر على الرشا علی لێرەش حەز لەو بەزمەیە حەز لێ ئێستا سیچل سەرد نەدەیە دەستی میرانەوە میست کرد. وەیش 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 چەند جوانە. چێ کورە هاوەژی زشینیا کورە چ بوو کورە ئای ملت بشچێ زراوم چ بە قورئان. کورە دەرێت سەرۆ سەرۆ. ئەوها سەرۆ بە خۆی لۆ خز القرد. ویش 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 ویش.